سڵاوتان لێبێ ئازیزان، لە فێرکاری ئەمڕۆ باس لە چۆنێتی گۆڕینی password ی فەیسبوک دەکەین لە کاتێکدا password ەکەمان لەبیر چووە، بەو مەرجەی فەیسبوکە لامان کرابێتەوە و هەروەها فەیسبوکە بەسرابێتەوە لەگەڵ ژمارەیەک مۆبایل یان ئیمەیلێکی چالاکی لەسەر بێت کە بتوانین بڕۆین ناو ئێمێلەکە. بۆیە ئەگەر حەزتان بەو بابەتەیە تا کۆتای ڤیدیۆکە لەگەڵم بن. سەرەتا دەمەوێتان پیشان بدەم کە بەشێکی زۆری ئەو بەڕێزانەی کە ڤیدیۆکانمان دەبینن لە یوتیوب، هەروەک دەیبینن 94.1 لە سەدای ئەو بەڕێزانەی لە ماوەی 28 ڕۆژی ڕابردوو کە ڤیدیۆکانی ئێمەیان بینیوە subscribe ی کەناڵەکەی ئێمەیان نەکردووە. بۆیە ئەگەر بەڕێزت بینەرێکی نوێی لە کەناڵەکەمان، هیوادارم subscribe ی کەناڵەکەمان بکەی و زەنگۆڵەکەش چالاک بکەی بۆ ئەوەی بەردەوام بینەری فێرکاریەکانمان بی. دەڕۆینە سەر فەیسبوکەمان، دەست دەنێنە سەر ئەو سێ هێلەی لای دەسەڕاستی سەرەوە، دێینە خوارەوە Settings and Privacy، لە خوارتر نووسراوە Settings، لە عربی نووسراوە الإعدادات. ئەوەی سەرتر کە وتمان Settings and Privacy إعدادات والخصوصية، دوای دێنە الإعدادات، ئەوە لێرە کە نووسراوە Settings دەیکەینەوە. دووەم دانای کە نووسراوە Password and Security، لە عربی نووسراوە الكلمة السر والخصوصية، دەیکەینەوە. لە خوارەوە نووسراوە Login، لە ژێر Login ەکە نووسراوە Change Password، لە عربیەکەی نووسراوە تغيير كلمة السر، دەستی لەسەر دادەنێین. لێرە ئەگەر password ەکەی بزانی فەیسبوکەت ئەوە زۆر ئاسانە و فێرکاریەکەم سەری دروست کردووە و بە تێر سەری باسم کردووە. فێرکاریەکە ناو کەناڵی یوتیوبەکەمە، دەتوان بڕۆن یەکسەر یانە ئەو فێرکاریە بەکاربێن. بەڵام ئەوەی کە لێرەم بەستمانە باس لەوە دەکەین کە password ەکەی نەزانین، ئەوەیان کە باسی دەکەم، لینکەشی لە description ی ڤیدیۆی دادەنێم. ئێستا لێرە وای دادەنین کە ئێمە password ی فەیسبوکەمان نازانین، بەڵام فەیسبوکەمان هەم ژمارە موبایل لەسرە هەم ئێمێل، خۆ یەکەشانیش بی ئاساییە، بەس بەو مەرجەی ژمارە موبایلەکە active بی، یعنی مەسەلەن سیم کارتەکە ئیش بکات، ناچالاک نەبوو بیتن، یان ئەو ئێمێلی کە لەسەریتی ئێمێلەکە چالاک بی، یعنی بتوانین بڕۆین ناوێ، نەوەک password ئیمێلەکەش هەر نەزانین. لە خوارم سا Forgotten Password، لە عەرەبیەکەی نووسراوە نسيت كلمة السر، دەستی لەسەر دادەنێن، ئەویان دەڵێم دەستی لەسەر دادەنێن. لێرە ئیمێلەکەت پیشان داتن، دەڵێ کۆدەشی لۆ ئێمێلی دەنێرین کە لەسەر فەیسبوکەتە. ئەوەی من ئێمێڵە، لەوانەیە بەڕێزت ژمارە مۆبایل بی، کۆدەکەی لۆ ژمارە مۆبایلەکەت دەنێرتەوە، دەبی لە هەمان کات ئەو کۆدەی داخل بکەیەوە لە فەیسبوکە، ئینجا دەتوانانی password ەکە بگۆڕێ. ئێستا مە دەست دەنێنە سەر Continue، دەڵێ کۆدێک ڕۆیشتێ بۆ ئێمێلەکەت. هەروەک وتمان دەبێ ئێمێلەکە لامان کراوە بێ یان ژمارە موبایلەکە. دەڕۆینە ناو ئێمێلەکەمان، ئەوەیانە. دەچینەوە ناو فەیسبوکەمان. ئەوە کۆدەکەمان لێداوە، گە هەڵەمان نەکردی، دەست دەنێنە سەر Continue. دیارە هەڵەمان کردی لە کۆدەکەی، دووبارە کۆدەکەی داخل دەکەینەوە. پێما بێ ئێستا دەلێ password ێکی نوێ هەڵبژێرە. تەبان لە خوارەوەش دەڵێ ئەگەر دەست بنێ سەر ئەو چوارگۆشەیە، دەڵێ لە هەر فەیسبوکی تر، لە هەر application ێک یان لە موبایلێکی تر یان لە کۆمپیوتەر یان لە browser کە تێیدا بووم لە فەیسبوکە بمێنە دەر. ئێستا من password ێک دادەنێن. تەبان باشتر وایە password ەکە تێکەڵەیەک بێ لە ژمارە و پیت و هێماکان، هێماکان وەک نیشانەی پرسیار یان هێمای دۆلار، پیتەکانش تا دەتوانی small و capital ی تێکەڵ بکەیت. ئێمەش password ەکە دەگۆڕین ئێستا. ئێستا کە password ەکەمان نووسی، دەستمان دانە سەر ئەو هێمایش بۆی بڕاتە دەرێ لە هەر فەیسبوکێکی تر، دەست دەنێنە سەر Next. هەروەک دەیبین کە password ەکەمان گۆڕی، لێرە دوو هەڵبژاردە داتێت. لە یەکەمیان دەڵێ Review Other Device، سەیری ئەو ئامێرانی تر دەکەین کە پێشتر فەیسبوکەمان لێکرایتەوە. ئەوەی دووەمیان stay logged in دەڵێ لێی گەڕ با لەو ئێم ئامێرانی کە پێشتریش تێیدا بوومە هەر تێیدا بووم یانی password ەکەشی بگۆڕی لەوان هەر لەسەر فەیسبووکە لەسەر دێن بەڵام باشتر وایە بڕۆینە سەر یەکەم و دەست بنێین سەر continue بۆی ئەو ئەم موبایلانەی کە فەیسبووکەمان تێیدا کرایتەوە بزانین لە لە کوێن دەرکرایتەوە بۆی بتوانین لابێن بۆ نمونە ئەگەر گومانمان لە یەک لەوانە هەبوو کە فەیسبووکی ئێمە یان لای مە نەکرایتەوە لای کەس دەست دەنێنە ساو سێ خاڵی لای تەنیشتی و log out ی دەکەین تر دەڕاتە دەرێ ئێستا ئەوە password ەکە گۆڕا. هیوادارم ئەگە ڤیدیۆکەتان بە دڵ بووبی لەبیرتان نەچێ لایکی ڤیدیۆکە بکەن و subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەکەش چالاک بکەن. خواتان لەگەڵ.